تووشەی ئازادی لێ دەڕژێ لە لاپەڕەی پەردووکەکەم خوێنێکی سوور تکتک دەتکێ نازانم بۆ قەڵەمی من سەما دەکات کاتێک لەسەر گۆڕی شەهید گوڵێکی نوێ دیسان دەڕوێ تا تۆ دەریا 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 بەجێم دێڵن شەپۆلەکان لە شەوە زەنگی ناخمدا و لە تاراوگەی لێڵی غوربەت لە بەستێنی کەپولمدا و تابلۆیەکی شکاوی ڕوت تا شەوارن ئەو دەشتانەی بێ کۆترن و بە شەو بای تەنیایی ئاشنا ئەو تاراوە غوربەت نوقمی خۆی کردووە ئەو تابلۆیە خاوەنەکەی بەلانامۆ کا دەریا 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 غەزەلێکم داباریوم لە سەفەری زەردی پاییز داباریوم لە باڕندی بەفر و مێژوو لە چلۆرەی هەنیسک و مانگ بۆ ئەو پەڕیویست و ئاوات تاکو ناسین کام چێوت بۆ فەرهاد تاشکەم تاکو ئەوین لە کام دارە شعر بۆ تۆ هەرمێک و بڕێک خاڵ و ماچێ بێنم منیش نێڵێم ئاسمان سترانت بۆ دەڵێ منیش نەیکەم چیا قاقات بۆ دەکێشێ شعرم نان و بڕێک پەنیر کە تۆی بینی بوو بە تاپۆیەک لە سەما شعرم تیشکی لەنتەری سات کە تۆی بینی بوو بە لێوێک بۆ مژینی بە ئاستەمی خاڵی ڕەشی سەر ڕووی گۆنات شعرم باڵی پەپولەیە و چاو دیلهام لێوت شەراب ئاخ تۆ دەریا دەریا تا ڕەوتی کۆنی مێژووی لەش سێبەرێک بووم لە قوڵای زەمانمدا پێبەشترین شعری سەردەم لە ئارانی دڵدارە کۆنەکانی کورد لە زۆزانی کانی و عەشق و چنارەکان لاکە دیسان هاتوومەوە گوڵە باخ و شعری سپی و کۆشی ئەستێرەم هێناوە ئەوینت دەکەمە کۆتر بەسەر شاردا دەیفڕێنم نگاشم کردوەتە زنجیر یەکەم پیتی خۆشەویستیم پێوە لکان نیشتیمانم هاوێنەیەک بە قەت باڵات بە دڵ شعر و بە چاو ڕووبار شعر و نیاز دەهۆنمەوە تا تۆ دەریا عاشقانە تا تۆ دەریا عاشقانە تا تۆ دەریا عاشقانە